بەناوی خوای بەخشنەی میرەبان ئەزیزان خۆشحاڵم لە بەرنامەیەکی تری پەیامی تۆ لەگەڵ ئێوەی ئازو و خۆشەویستا بم ئەمڕۆ لە قەزای سەرسادقین لە تەوەرەی بەرنامەکەمان باس لەوە ئەکەین سەرۆکی حکومەت دەڵێ گەندەڵی هەیە بەرپرسەکانی دەسەڵات دەڵێن گەندەڵی هەیە هاوڵاتیان دەڵێن گەندەڵی هەیە بەرپرسە حیزبیەکان دان بەوە ئەنێن کە گەندەڵی هەیە ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین هاوڵاتی چۆن ئەتوانێت چۆن ڕۆڵی هەیە لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی؟ ئایا هەڵبژاردن دەرفەتێک نییە بۆ ئەوەی هاوڵاتی بتوانێت لەو ڕێگەیەوە دژایەتی گەندەڵی بکا؟ لە هاوڵاتیان ئەپرسین ئێوەش بینەرمان بن. سڵاوت لێ بێ. سڵاوی خوا لە تۆش بێ براکەم. هاوڵاتیان، دەسەڵات، فەرمانبەران هەمووی دان بەوە ئەنێن کەوا گەندەڵی هەیە. باشە هاوڵاتی چۆن ئەتوانێت دژایەتی گەندەڵی بکا؟ چ ڕێگەیەکی لەبەردەستایە؟ برای بەڕێزم ئەمەی کە دروستیان کردووە ئەم گەندەڵی و ئەم دزی و فزیە کە کردویانە ئەمانە کوڕی پێنج بنەماڵەکەن کوان پێنج بنەماڵە ئەو پێنج بنەماڵە جوولەکەی کە لە ئیسرائیلە ئەژین ئەمانە نەوەی ئەوانن گەندەڵی ئەکەن بۆ ئەوانی ئەکەن دزی و فزیەکەن بۆ باخڵی خۆیان نییە. هاوڵاتی چۆن ئەتوانێت دژایەتی ئەم گەندەڵیە بکا؟ بە ئانێک ئەتوان دژایەتی ئەم گەندەڵیانە بکەن ئەمانە بە خوێن هاتوونەتە سەر حوکم ئەبێ بە خوێنیش لاچن ئەگەر بە خوێن نەبێ بە دەنگدان لا ناچن من وشەیەکی بەرپرسێکی ئەم وڵاتەم لایە ئەڵێ یەک کورسیش بێنین ئێمە دەسەڵات تەسلیم ناکەین. باشە بەڵام پێت وا نییە ئەو بەرپرسە بۆ ئەوەیە خەڵک نائومێد بکات لە هەڵبژاردن؟ نا بۆ نییە لەبەرئەوەی خۆی لە ساحەکە ئیمڕۆ بتەوێ نەتەوێ دوو کەس باڵا دەسە دوو بنەماڵەیە بنەماڵەی شێخ و بنەماڵەی مەلا دەسەڵاتیان هەیە ئەنا غەیری بنەماڵەکانی تر کێ دەسەڵاتی هەیە؟ ئەگەر هەڵبژاردن کاریگەری نییە بۆچی حیزبەکانی دەسەڵات لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنە پارە بەخشنەوە خەڵک تەعین ئەکەن با بڵێن هەوڵی زیاتر ئەدەن؟ خۆزگا هەموو ڕۆژێ ئاوا بەو شێوە پارەیان ببەخشانایەتەوە بەڵام ئەمانە نا ئەمانە بەس بۆ ئەوەی بەخشێن و لەبەرەوە خزمەتی ئەو پێنج بنەماڵە بکەن و بەس ئەنا ئەو پێنج بنەما و پێنج بنەماڵەی کە لەوێن 101 بەرنمەیان هەیە بەرنامە ڕێزیان کردو لە ساڵی 57 تا دەست تطبیق کراوە گەر شارەزایی هەبێت و وردبینی تیا بکەی 31 بەرنامەی تطبیق کراوە تا ئیساکێن جارە لە کوێمانە ئێمە باشە چارەسەر چیە بەڕای تۆ؟ چارەسەر ئەمانەیە ئیلا ئەبێت چەپڵیان لێکەیت و دەریان کەیت لە شارە ئیلا ئەبێت حوکمی ئەمانە لەگەڵ حوکمی جوولەکە یەک شتە من یانزە وڵاتی ئەوروپا گەڕاوم شتی وام نەبینیوە ئەوەی کە لێرە بینیومە وا مەزانێ سەر لێرای وەساوم شووتیە فرۆشم من لە خزمەتانم بەڵام ئەمانە شایانی نییە ئەمانە شایانی ئەوەن بە چەپڵە نەک بە چەپڵە بە نەعل دەریان کەی بیانی ئەوە نین کە بیانێڵی تۆ لە کوردستان و دەنگیان پێ بەی. ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین هاوڵاتی چۆن ئەتوانێت چۆن ڕۆڵی هەیە لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی؟ چارەسەر ئەمانەیە ئیلا ئەبێ چەپڵەیان لێکەیت و دەریان کەیت لە شارا. هیچ ناکەی من گەندەڵم تۆ گەندەڵی ئەو گەندەڵە ئەو گەندەڵە ئەوە بۆ هیچ ناکەی. ئێمە کە چۆن بە بە نوکی قەڵەمێک ئەوانمان خستە ئەوێ، ئێمە ئەتوانین لەم هەڵبژاردنەدا بە نوکی ئەو قەڵەمە ئەوان بێنینە خوارەوە. پەیام ئەوێ بڕۆن دەنگ بەن بە خەڵکی باش خەڵکی ساق خەڵکی گەندەڵ نەبێ. من بزانم کێ حەقە کێ ڕاست ئەڕوا ئەشۆبیلە دەنگی پێ ئەدەم ئەمان ئەشۆبیلە ئەوەی خەجوڵ گەندەڵی بێ و خەجوڵ درۆ بێ ئەشۆبیلە بێتە ماڵەکەی دەنگی بۆ نادەم. ئێمە هەوڵمان بۆ ئەواندا کە ئەوان بێنەوە وڵات و ئێمە یعنی هەر دەنگمان دانێ بوون بە حکومەت بوون بە حکومەت و خوێنی ئێمەیان بژی. هاوڵاتی چۆن ئەتوانێت دژایەتی گەندەڵی بکات؟ چ ڕێگەیەکی لەبەردەستە؟ ناتوانێت بیکا. بۆچی؟ ئەی پێی ناکرێت. ئەی بۆ نمونە هەڵبژاردن نزیکە، هەڵبژاردن دەرفەتێک نییە بۆ ئەوەی هاوڵاتی بتوانێت بەکاری بێنێ لە دژی ئەوانەی کە گەندەڵی ئەکەن؟ دەرفەت هەیە بەس پێی ناکرێ. چۆن؟ ئەی بۆیە هەوار خۆی دەرەچێ و ئەوەیە. باشە ئەگەر هەڵبژاردن کاریگەری نییە بۆچی حیزبەکانی دەسەڵات لەگەڵ نزیکبوونەوەی وادەی هەڵبژاردن پارە بەخشنەوە، دەمانچە بەخشنەوە، عەرز تەوزیع ئەکەن، خەڵک تەعین ئەکەن، ئەمە جۆرێک نییە لە ترس لە هەڵبژاردن لای ئەوان؟ ئاخر ئەوە ئیشی خۆیانە. ئەمە بۆچی ئەکەن ئەوان بەڕای تۆ؟ بۆچی ئەم ئەم شتانە ئەکەن لە کاتی هەڵبژاردن؟ بانگەشەی خۆیان دیکە. ئەی چارەسەر چی؟ چارەسەر ئەوەیە ئیتر هەر ئاوا لەگەڵ یا ڕۆیم زانین چۆنە بێ. ئەی هەر بۆستین و سەیر کەین؟ نەوەڵا ناوەستین و سەیر کەین بەس بزانین بەش ئەمە خوایەکە. چی چی بکەین ئەو شتە بەڕای تۆ چی بکرێ باشە؟ وەڵای بەڕای من ئەوەیە خەڵک خۆی بیر بکاتەوە بیر بکاتەوە بیگۆڕێ. سەرۆکی حکومەت، بەرپرسە حیزبیەکان و بەرپرسە با بڵێین ئەوانەی کە لە حکومەتدا هەموویان دان بەوە ئەنێن کەوا گەندەڵی هەیە. هاوڵاتی چی بکا بۆ دژایەتیکردنی گەندەڵی؟ وەڵا هیچ هیچ ئیسفادەیەکی نییە دژایەتی چیەکە مزاهرەکەی شەڕەبەر دەکەی هەر چیەکە هیچ سوودێکی نییە چی ئیسفادەیەکی هەیە حکوومەت هەر شتێکی بێ ئەیکا و کەسیش ناتوانێت قسە بکات. ئەی بۆ نمونە هەڵبژاردن نزیکە با بڵێین بەرپرسە حیزبیەکان و ئەوانەی ئێستا لە دەسەڵاتن و خاوەن دەسەڵاتن لە کاتی هەڵبژاردنە هەمیشە هەوڵەدەن شت تەوزیع ئەکەن خەڵک با بڵێین مزایدە ئەکەن بۆچی ئەمە ترسێک نییە لە هەڵبژاردن پێیان پێدوانی هەڵبژاردن ترسێک لای ئەوان دروستەکە بێگومان هەموو کاتێ لە کاتی هەڵبژاردنە مەعاشە درێ پرۆژە جێبەجێکرێ هەرچی شتە ئەکرێ لە کاتی نزیکی هەڵبژاردنە هەموو شتێکە کرێ بەس بۆ لەو کاتایکەن ئیتر هەروان نەبووە سەبەبەکەی ئەوەیە بەرۆی نزیکی دەنگدانە و پێویستیان بە خەڵکە و مەبەستێنەوە. کەواتە هەڵبژاردن ترسە لای ئەوان شتێکە کە لێ ترسن کەوا خەڵک دەنگیان پێ نەداتەوە پێت وایە دەنگدان و خەڵک ئەتوانێ بە هەڵبژاردن ئەمانە بگۆڕێت گۆڕانکاری لە لە مۆزە ئێستایا بکات؟ ناوەڵا خەڵک ناتوانێت شتان حیچ سوودێکی نییە دەنگدانە هەر بۆ چوار مەسولەی تر کابرا ئەچێتە سەر کورسی خۆی دانیشێ ئیتر لا ناچێتە چوار پێنج ساڵی تر ئاو بەو شێوە چارەسەر چێ بەڕای تۆ؟ وەڵا هیچ چارەسەرێ نییە. هەر دانیشین و سەیرکەین ئاوا بێ دەسەڵاتی؟ ئاوا سەیرکەین چی دەسەڵاتی هەیە؟ ئەوەتە هەموو مزاهرە ئەکرێ ئەو هەموو خوێنە ئەڕژێ ئەو هەموو زامارە ئەدرێ بەبێ ئیسفادە چ ئیسفادەیەکی هەیە؟ ئەو هەموو شتە مزاهرەیە مامۆساوە بێ مەعاش و بەبێ پارە دەوامەکە چی بکات چی ئیسفادەیەکی ئەوان بۆچی لە هەڵبژ لە کاتی نزیک بوونەوەی هەڵبژاردنەکانە لە چی ئەترسن وا خشت تەوزیعەکەن و پرۆژەکان جێبەجێەکەن؟ لەوە ئەترسن کە خەڵک دەنگیان پێ نایە. کەواتە دەنگ نەدانی خەڵک بە ئەوان ئەتوانێ وەزعەکە بگۆڕێ بۆیە ئەوان ئەترسن لە وەزعەکەیان. دێ خەڵکیش کە تۆ معاش درا بە خەڵک خەڵک هەرەچێ دەنگەکە دا گوێی لەوە نییە. کەواتە خەڵکیش تاوانبارە لەم ملە. بێگومان تاوانبارە خەتای خۆمانە گەر خەتای خۆمان نەبێ ئەوانیش ئاوا ناکەن. خەڵک چی بکا بۆ ئەوی دژایەتی گەندەڵی بکات؟ وەڵایی با قسە بکەم و نەتۆزێ من ئەوەنە قسە ناکەم ئەوەی ناوی حیزبە ڕاستی تیا نییە بام پێ بڵێم لە ئەوەڵیەوە تا ئاخری هەمی بەرژەوەندی باخەڵە بەس بەرژەوەندی باخەڵە ئیتر هیچ تیا بەسەر نییە باشە ئێمە چی بکەین وەکو هاوڵاتی تا بتوانین دژایەتی ئەو گەندەڵیە بکەین کە ئێستا هەیە؟ هیچ ناکرێ هیچ ناکرێ من گەندەڵم تۆ گەندەڵی ئەو گەندەڵە ئەو گەندەڵە ئەوە بۆ هیچ ناکرێ. باشە ئەی بۆچی دەسەڵات و حیزبە با بڵێن دەسەڵاتدارەکان لە نزیک کاتی نزیکبوونەوەی هەڵبژاردنا شت دابەشەکەن عەرز تەوزیعەکەن؟ ئەوان لە من و تۆ گەندەڵترن ئێمە من و تۆ لەوان گەندەڵترین. بۆ بابەت بدەن. باشە حەزەکەم وەڵامی ئەو پرسیارە بدەیتەوە بۆ لە کاتی نزیک بوونەوەی هەڵبژاردنا مەعاش دابەش ئەکەن عەرز تەوزیع ئەکەن خەڵک تەعین ئەکەن؟ هەر کەسە بۆ باخەڵ خۆی ڕاکێشێ من تۆ ڕاکێشم بۆ خۆم تۆ تۆ من ڕاکێشی بۆ خۆت هەر کەسە بۆ بەرژەوەندی خۆی. ئیشیان بەم ڕۆژە هەیە ئیمڕۆ ئیشیان بۆ میللەت هەیە بڕۆن خزمەتی جوتیار و فەقیر و دکتۆر بکەن و خەڵکیان خانەنشین کردوە بە بە پارەیەکی زۆر و دانیشن لەبەر دەنگی خۆیان و تاو. باشە ئەی چی بکەین تاوەکو بتوانین ئەم ئەم گەندەڵیە کەم بێتەوە؟ وەڵا ئەم گەندەڵیە بەدەستی میللەتە میللەت دەنگیان نەداتێ و تاو. باشە ئەی بۆچی ئێستا دەسەڵات هەوڵەدا ئەوە لای خەڵک بڵاو کاتەوە بە نهێنی کەوا هەڵبژاردن سوودی نییە ئیسفادەی نییە دەنگ مەدە. نە بەخوا سوودی نییە ئیسفادەی نییە. ئەی بۆچی لەگەڵ نزیک بوونەوەی هەڵبژاردنە ئەوان شت تەوزیع ئەکەن و پارە تەوزیع ئەکەن ئەمە ترس نییە لە هەڵبژاردن لای ئەوان؟ بەرە وەڵا ترسە لای ئەوان ترسێکی زۆر گەورەیە لێیان کەوت. ئەبێ هاوڵاتی چی بکا؟ بە قەسەم بە خوای گەورە برا عیزەکەم ئەبێ میلەت خۆی فریای خۆی کەوێ ئەوان هیچی بۆ ناکەن. چی بکا بۆ نمونە؟ چۆن یانی چی بکا؟ چی بکا هاوڵاتی لە خۆی بۆی فریای خۆی بکەوێ؟ کامە چاکە و کامە ڕاستە بڕوا دەنگی پێ بگا ئیلا بە دەنگدانیش نییە. ئیمڕۆ بە دەنگدان نییە. ئەی بە چییە؟ وەڵاهی بە قوەی هێزە، هێزیان هەیە و تەواو. ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین، هاوڵاتی چۆن ئەتوانێت، چۆن ڕۆڵی هەیە لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی؟ چارەسەر ئەمانەیە ئیلا بێ چەپڵەیان لێکەیت و دەریان کەیت لە شارا. هیچ ناکەی من گەندەڵم تۆ گەندەڵی ئەو گەندەڵە ئەو گەندەڵە ئەوە بۆ هیچ ناکەی. ئێمە کە چۆن بە بە نوکی قەڵەمێک ئەوانمان خستە ئەوێ، ئێمە ئەتوانین لەم هەڵبژاردنەدا بە نوکی ئەو قەڵەمە ئەوان بێنینە خوارەوە. پەیام ئەوێ بڕۆن دەنگ بەن بە خەڵکی باش خەڵکی ساق خەڵکی گەندەڵ نەبێ. من بزانم کێ حەقە کێ ڕاست ئەڕوا ئەشۆبیلە دەنگی پێ ئەدەم ئەمان ئەشۆبیلە ئەوەی خەجوڵ گەندەڵی بێ و خەجوڵ درۆ بێ ئەشۆبیلە بێتە ماڵەکەی دەنگی بۆ نادەم. ئێمە هەوڵمان بۆ ئەواندا کە ئەوان بێنەوە وڵات و ئێمە. یعنی هەر دەنگمان دانێ بوون بە حکومەت بوون بە حکومەت و خوێنی ئێمەیان بژی. بۆچی حیزبە دەسەڵاتدارەکان لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردندا دەستەکەن بە دابەشکردنی مووچە بە تەعینات بە کۆمەڵێ با بڵێین خزمەتگوزاری بۆ خەڵک؟ وەڵا ئیتر بۆ پڕوپاگەندەی خۆیانە بۆ بۆی خۆیان خۆشەویست کەنە لای خەڵکی. کەواتە لە هەڵبژاردن ئەترسن ئەوانەی کە ئێستا لە دەسەڵاتن. هاوڵاتی چی بکات تا بتوانێت لە هەڵبژاردن بەکار بێنێ بۆی دژایەتی ئەم جۆرە گەندەڵیە بکات کە ئێستا حکومەتە هەیە؟ وەڵای هاوڵاتی هەرچی بکا خۆ ئەوان هەر بەشی خۆیان هەر ساختەکاری ئەکەن ئیتر هەرچی ئەبێ ئەوان چ دە چ شتێکی بەدەسەوەی خەڵک؟ وەڵای ئیتر هەرچی بکا هەر هەڵبژاردنە و کەواتە هەڵبژاردن دەتوانێ دەرفەتێک بێت تاوەکو هاوڵاتی ئەگەر کاریگەریشی کەم بێت بتوانێت جۆرێک لە جۆرەکان کاریگەری لەسەر حکومەت هەبێت. بەڵێ بەڵێ. داواکاری چییە تۆ لە حکومەت و لە خەڵک کە لە هەڵبژاردنا بتوانن کارێک بکەن جۆرێک لە جۆرەکان خەڵک ئیسفادەی لێ بکات؟ وەڵی داواکاری چی ئەم خەڵکە هەر داواکاری ئەوەیە معاش لە کاتی خۆیان بدرێت و ژیان و گوزەران تۆزێ باش بێ ئیتر هەر خەڵک هەر داوای ئەوە ئەکات. بەڕای تۆ هاوڵاتی چۆن ئەتوانێت دژایەتی گەندەڵی بکات؟ جا برای بەڕێزم وەڵا هەر کەسە لە ئاسی خۆی دەمان هاوڵاتیش کەم تەرخەمی تایە بڵێ نییە وایانە هەر کەسە لە ئاسی خۆی بێگومان ئەبێ بە گژی گەندەڵیا بچێت یان بۆ نمونە ئیسا من کەسێکم لێرام چۆن ئەڵێ هەمومان بەرپرسیارین بە کوردەکەی حیزبەکان با بڵین حیزبە دەسەڵاتدارەکان لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنە دەستەکەن بە کۆمەڵی خزمەتگوزاری موچە چاکەن ئەمە جۆرێک لە ترس نییە لە ئەوان لە هەڵبژاردن و لە بەوەی خەڵک تۆڵیان لێ بکاتەوە بەتاکید ئەوە چۆن ئەڵێی لەم کاتانە چۆن ئەڵێی حیزبە دەسەڵاتدارەکان تۆزێک جموجوڵیان تێکەوێ ئەوەیش هۆکارەکەی ئەوەیە کە چۆن ئەڵێی نزیکی کاتی دەنگانە بێت وێ ناخۆ کەواتە هەڵبژاردن دەرفەتە بۆ هاوڵاتی تا بتوانێت تۆڵەی خۆی بکاتەوە بەڵێ بەتای دەبێت چی بکە هاوڵاتی بەڕای تۆ وەڵاهی ئیتر لە دەنگان ئیتر خۆ هەموو کەسێک تەبان بەدەست خۆیەتی کەسیش ئاگاداری ئەوە نییە کە دەنگ بەچی لایەنێکە تەبان هاوڵاتی دەست خۆی کەوتووە یعنی هاوڵاتی بە دەرەجەیەک بەدەست خۆیەتی و پەیامت چیە بۆ هاوڵاتیان تۆ؟ ئیتر بە کوردیەکە ئیسا چۆن ئەڵێی هەموو کەسێ لە ئاسی خۆی گلەیەک ئەڵێ حکوومەت وا و ئەمە وا و ئەوە و هاوڵاتی بەدەست خۆیەتی شتەکە بەدەست خۆیەتی یەکلایی بکاتەوە. هاوڵاتی چۆن ئەتوانێت دژایەتی گەندەڵی بکات؟ وەکو فەرمانبەران بەس بە مانگرتن ئینا شتی تر دەسڵاتیان نییە بەس بە مانگرتن و خۆپیشاندان. هەڵبژاردنیش نزیکە، حیزبە دەسەڵاتدارەکان ئێستا خەریکی چاککردنی مووچەن، دابەشکردنی عەرزن، یانی ئەو شتانەی کە خەڵک پێویستێتی ئەیکەن. ئەمە جۆرێک لە ترس نییە لای ئەوان کەوا خەڵک تۆڵەیان لێ بکاتەوە؟ بێگومان. کەواتە هەڵبژاردن خەڵک ئەتوانێ بەکاری بێنێ بۆ ئەوەی تۆڵەی خۆی لە ئەو گەندەڵیانە بکاتەوە، ئەو گەندەڵانە بکاتەوە کە کردویانە؟ بەڵێ ئەتوانێ، بەس بەو شێوە ئەتوانێ دەنگیان پێ نەدات، دەنگ بەو حیزبانە نەدا، بڵێن بە پارتییەکەی دەنگ نەهات. پەیامت چیە تۆ بۆ هاوڵاتیان؟ پەیام ئەوەیە هاوڵاتیان دەنگ بە پارتی یەکێتی نەیەن بە هیچ شێوەیەک دەنگیان پێ نەدەن بە کۆتایان پێ پێ و تەواو. ئێستا جۆرێک ترس لای خەڵک بڵاو کراوەتەوە کەوا دەنگدان سوودی نییە ئیسفادەی نییە نازانم ئەم جۆرە با بڵێین جۆرە قسانە بڵاو کراوەتەوە پێت وایە ئەمە پلانی دەسەڵاتە خۆی بۆ ئەوەی خەڵک بێئومێد کا لەوەی نەچن بۆ هەڵبژاردن؟ بەڵێ بۆ بەس بۆ ئەوەیە خەڵک دەنگیان پێ با زیادکردنی مووچە بەس بۆ ئەوەیە خەڵک دەنگیان پێ با و تەواو زیاتر شتی وا نییە. سپاس. ئەزیزان ئەم هاوڵاتیە بەڕێزە وەکو بینیتان پێی وایە ئەوەی کە حیزبە دەسەڵاتدارەکان ئێستا خەریکی چاککردنی مووچە و دابەشکردنی ئەرزون و لە هەندێک شوێنیش خەریکی کۆمەڵێ خزمەتگوزاری و کۆمەڵێ پڕۆژەن ئەمە جۆرێکە لە ترس لەوەی خەڵک لەم هەڵبژاردنە بتوانێت تۆڵەی خۆی لە خەڵک لە دەسەڵات بکاتەوە بۆیە داواکارە خەڵک بتوانێت ئەم هەڵبژاردنە بەکاربهێنێ چونکە لە دوای هەڵبژاردن ئیتر تا چوار ساڵی تر ئەبێ چاوەڕێ بکا بۆیە ئەم هەڵبژاردنە ئەتوانێت دەرفەتێکی باش بێت تا دژایەتیکردنی گەندەڵی خۆی ڕابگەیەنێ بتوانێت جۆرە لە جۆرەکان شتێک لە ئەو گەندەڵی کە هەیە ئێستا بگۆڕێت و وەزعێکی باشتر ئێمە هاوڵاتی زیاتر ئەدوێنین ئێوەش بینەرمان بن. ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین هاوڵاتی چۆن ئەتوانێت چۆن ڕۆڵی هەیە لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی؟ چارەسەر ئەمانەیە ئیلا بێ چەپڵەیان لێکەیت و دەریان کەیت لە شارا. هیچ ناکەی من گەندەڵم تۆ گەندەڵی ئەو گەندەڵە ئەو گەندەڵە ئەوە بۆ هیچ ناکەی. ئێمە کە چۆن بە بە نوکی قەڵەمێک ئەوانمان خستە ئەوێ، ئێمە ئەتوانین لەم هەڵبژاردنەدا بە نوکی ئەو قەڵەمە ئەوان بێنینە خوارەوە. پەیام ئەوەیە بڕۆن دەنگ بەن بە خەڵکی باش، خەڵکی ساق، خەڵکی گەندەڵ نەبێ. من بزانم کێ حەقە کێ ڕاست ئەڕوا. ئەشۆبیلە دەنگی پێدەم ئەمان ئەشۆبیلە ئەوەی خەجڵ گەندەڵی بێ و خەجڵ درۆ بێ ئەشۆبیلە بێتە ماڵەکەی دەنگی بۆ ناگەم. ئێمە هەوڵمان بۆ ئەواندا کە ئەوان بێنەوە وڵات و ئێمە یعنی هەر دەنگمان دانێ بوون بە حکومەت بوون بە حکومەت و خوێنی ئێمەیان بژی. گشتمان یەکێ نین یەکی گشتمان یەکێکین هەمومان بۆ براژی. باشە ئەو گەندەڵی ئێستا لە هەرێمی کوردستانە هەیە خەڵک ئەتوانێت چی بکات تا بتوانێت ئەم گەندەڵێ دژایەتی ئەم گەندەڵێ بکات؟ کاکە هەمووی گەندەڵە خۆ هەر هەر ئەو گەندەڵ نیە گشتی گەندەڵە گشتی بووە بۆ نێو تۆ ئەوە بۆ نێ ئەوە ئەوە بۆ نێ ئەوە گشتی بووە کێ هۆکار بووە بۆ ئەمە کێ هۆکار بۆ بۆی هەموو گەندەڵی دروست مامۆستایەکی هەیە بۆ ئەوەی کردی ئەی چۆن بتوانین دژایەتی ئەو جۆرە فکرەیە بکەین ئەو جۆرە گەندەڵکارانە بکەین ئەجا چوە ناو خۆیانە ئەو گەندەڵێتەوە بکەن ئێمە وەکو هاوڵاتی هەڵبژاردن نزیکە ناتوانین هەڵبژاردن بە دەنگدان دژایەتی گەندەڵی بکەین. ئەجا کە هەڵبژاردن کاکە بە هینە بە شەعبە هەچ کامیان دەچوو تر گەندەڵ و مەندەڵی ناخوا دەرەچێ. باش ئەبێ چی بکە هاوڵاتی؟ وەڵا هاوڵاتی کە میلەتەکە بەخێوکە لێڵ میلەتەکایان میلەتەکە بواوە ڕێوە و ژیانی میلەت بواوە ڕێوە و ژیانێک بواوە دی خەڵ مرتاحە توانیویانە ژیانی هاوڵاتی و میلەت بە باشی بەڕێوەبەرن؟ ئەی ئەرە وەڵاوە بواوە ڕێوە ئێمەی شوانێک شوێ ئێمەی لەگەریای. زۆر سپاس. ئارە بەخوا. ئێستا سەرۆکی حکومەت و حیزبەکانی دان بەوانن کە گەندەڵی هەیە هاوڵاتی چۆن ئەتوانێت دژایەتی گەندەڵی بکات لە ئێستایا؟ برا بەڕێزەکەم سەرەتا دەستخۆشی لە بەڕێزتان ئەکەم بەخێرهاتنی کەناڵەکەتان ئەکەم ئێمە گەندەڵی لە خودی خۆمانە هەیە لە خودی خۆمانە لەبەر ئەوەی ئێمە لێراکە کێ ئەم حزبانەی گەیانە ئەو ڕۆژە کێ ئەم حزبانەی گەیانە ئەو کورسیە کە ئێستا ئەوان گەندەڵی ئەەکەن حتمما هەر خۆمان وامان دەکرد کەواتە خۆشمان نەتوانین جارێکی تر ئەوان لابەرینەوە لە ڕاستیدا برا بەڕێزەکەم ئێمە کە چۆن بە بەنوکی قەڵەمێک ئەوانمان خستە ئەوێ ئێمە ئەتوانین لەم هەڵبژاردنەدا بەنوکی ئەو قەڵەمە ئەوان بێنینە خوارەوە. باشە بۆچی ئەم حیزبە دەسەڵاتداران لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنا مووچە تەوزیعەکەن، عەرز دابەشەکەن، تەعینا دەکەنەوە؟ ئەوە برا بەڕێزەکەم ئەوە سیاسەتە، سیاسەتی خۆیانە. باش ئەی بۆچی زۆربەی هاوڵاتیان بەمە هەڵەخەڵەتێن لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردنا ئەمەیان کە خرایە بەردەزیتان ئەچنەوە دەنگەدەن؟ برا بەڕێزەکەم ئەوە زانی چۆنە ئەوە ئەو کەسانەن کە پارەیان پێدراوە کەسانی منین بۆ نایە بۆ لای من منەوە تا فەرموو خەریکی بسکیت فرۆشتنم سێ ڕۆژە ئا ئێستاکە بای ئە ئەو دوهزارم فرۆشتووە سێ ڕۆژە من لێرا دانیشتوو بای ئەو دوهزارم فرۆشتووە بۆ نایە دەوەرەقە بەرە بدا بە من ها ئللا ئەیا بە کەسەکانی خۆی باشە ئەی بۆچی ئێستا ئەو ترسە لای خەڵک بڵاو کراوەتەوە کەوا هەڵبژاردن سوودی نییە ئەمە هەست ناکەی جۆرێک لە پلان بۆی خەڵک هەڵبژاردن نەکا بچێتەوە باش بەرژەوەندی دەسەڵات دیسان دەنگ نەدانی خەڵک. ئەزانی چۆنە برا بەڕێزەکەم ئێستا ئێمە هەر خۆ خودی خۆمان ناو خۆمانە کە بڵێن وەڵا ئەم بازاڕە بە فڵان بەو شوێنە مەڕۆ بە شوێنێکی ترا بڕۆ وانە دوای ئەو ساکە ئەم خەڵکە ئاوا لێ سار دەبێتەوە ئەوانە بەعزەیەکن دڵیان لێ سار بێتەوە نا خەڵکەکە زۆر گەرمە لەسەر هەڵبژاردن. ئەبێ چی بکەین هاوڵاتی ئەبێ چی بکات؟ وەکو چۆن؟ هاوڵاتی لە هەڵبژاردنا چۆن بتوانێت دژایەتی ئەم گەندەڵکارانە بکات؟ وەڵایی تر ئەوە ئەویان بە ئازادی خۆی ئەتوانێت ئەو خەڵکە بە ئازادی خۆی ئەتوانێت دەنگ بات و ئەوەشی کە دەنگ نایە ئەویان خۆی ئازادە. لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردن حیزبە دەسەڵاتدارەکان هەوڵەدەن مووچە زیاد بکەن، عەرز تەوزیع کەن، هۆکار چییە لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردن ئەمانە وا ئەکەن؟ وەڵای لەبەرۆ خوا لەبەر بەرژەوەندی خۆیان تەبعەن لەبەرۆ چنۆ جارێکی تر بچنۆ جێی خۆیان و جێ کورسی خۆیان دەسەڵاتی خۆیان. کەواتە ئەوان ترسیان هەیە لە خەڵک کەوەی لە هەڵبژاردنا بتوانێت تۆڵەیان لێ بکاتەوە ئەمە جۆرێک تەل ترس نییە لای ئەوان؟ ئەی تەبعەن ئەوە ئەوەی ترسە لەو ئانە کە نزیک هەڵبژاردن دەبێتەوە شتی باش ئەکەن بۆ خەڵک نوێشی وعدە دەن و دوایی نەشی بەنە سەر بۆ خەڵکەکە. کەواتە هەڵبژاردن دەرفەتە بۆ هاوڵاتی ئاسایی تا بتوانێت بە دەنگدانی خۆی بە دەنگەکەی بتوانێت جۆرێک لە جۆرەکان دژایەتی گەندەڵی بکات. تەبعەن زۆر زۆر شتێکی باشە ئەو خەڵکە با ئیتر چاوی بکاتەوە بزانێت چی خراپە چی چاکە دەنگیان پێ نەدا جارێک تر با ئەمانە لەسەر دەسەڵات و کورسی لاچن. باشە ئەی بۆ ئەو ئەو ترسە لای خەڵک بڵاو کراوەتەوە کە هەڵبژاردن سوودی نییە و ئیسفادەی نییە دیسان ئەمەیش ئەگەر خەڵک دەنگ نەدا ناچێتەوە بەرژەوەندی دەسەڵات. تەبعەن بۆ هەر بۆ ئەوانە لە قانجازی ئەوانە بەڕە وەڵا هەموو خەڵک بچێ دەنگ دا باشە لەبەرئەوەی ئەوان جارێ تر نەمێنن لەسەر کورسی دەسەڵات. باشە پەیامو چیە بۆ هاوڵاتیان؟ وەڵا من دەڵێم هەمووی بڕوا ئەوەی کە دەنگ دەنگی ئەخوا لای نا بڕوا دەنگ بدا و دەنگەکەی با نەفەوتێ ئەوان بیمە بۆ خۆیان. بۆچی لەگەڵ نزیکبوونەوەی هەڵبژاردن حیزبە دەسەڵاتدارەکان مووچە چاکەکەن، عەرز تەوزیع ئەکەن و خەڵک با بڵێین خزمەتگوزاری بۆ خەڵک ئەکەن؟ بەس لەبەرئەوەیە خۆیان دەنگ بێنن و تەواو. باشە کەواتە ئەوان ترسیان لە هەڵبژاردن هەیە بۆیە ئەم جۆرە ئیشانە ئەکەن لە ئێستا؟ وەڵا ترسیان هەیە کە بدۆڕێن تەئکید ئەیش دۆڕێن. باشە ئەی کەواتە خەڵک چی بکا لە هەڵبژاردن تا دژایەتی گەندەڵی بکا؟ خەڵک ئەبێ دەنگ دەنگ بە ڕاستی با دەنگ بەوان نەدا دەنگ بە یەکێ با کە ئەم وەزعە چاکە. باشە ئەی بۆ ئەو ترسە لای خەڵک هەیە ئێستا ئەڵێ هەڵبژاردن سوودی نییە ئیسفادەی نییە ئەمانە هەرچی. سوودی ئەبێ چۆن تۆ لە ماڵا دانیشی سوودی نایە بڕۆی دەنگ بەی بیگۆڕی. باشە پەیامو چیە بۆ هاوڵاتیان بۆ ئەوەی بتوان دژایەتی ئەم گەندەڵیە بکەن بە هەڵبژاردن؟ وەڵا پەیام ئەوەیە بڕۆن دەنگ بەن بە خەڵکی باش خەڵکی ساق خەڵکی گەندەڵ نەبێ خەڵکی وشیار خەڵکی خوێنەوار دەنگ بەن بەوان. هاوڵاتی چۆن ئەتوانێت دژایەتی گەندەڵی بکات لە ئێستایا؟ بەڵێ هاوڵاتی بەپی وشیاری خۆی بەپی وشیاری خۆی ئەتوانێت دژایەتی گەندەڵی بکە یەک لەوانە کە دژایەتی گەندەڵی پێکرێ هاوڵاتی ئەیکا ئەوەیە وشیاریکی ئەوەنە بەرزی هەبێ بتوانێت لە ڕێی هەڵبژاردنەوە کە بە ئینێکی مەدەنی و لە هەموو دنیاە باوە دووش ئەوەی کە خۆی بۆ خۆی خودی خۆی کەسێکی گەندەڵ نەبێت ینی هاوڵاتی گەندەڵ دەسەڵاتی گەندەڵ دروستەکە هاوڵاتی ڕۆشنبیر و هاوڵاتی ساخیش دەسەڵاتێکی ساخ دروستەکە من پێم باشە زۆربەی خەڵکی وعی ئەوەیان هەبێت کە بتوانن ڕێی خۆیان بگۆڕن و خەڵک تاقیکەنەوە کۆمەڵی خەڵک بە ئەزمونێکا ڕۆشتون ئەو خەڵکە هەڵنەبژێرێتەوە. مامۆستا ئێستا ئەو ترسە لای خەڵک بڵاو کراوەتەوە کەوا هەڵبژاردن سوودی نییە ئیسفادەی نییە ئەمانە هەر ناگۆڕێن ئەمە پێت وا نییە جۆرێک لە لە با بڵێن بڵاوکردنەوەی دەسەڵاتە بۆ ئەوەی خەڵک نەچێت بۆ دەنگدان؟ بەڵێ بەڵێ لە وڵاتانی شەرقی بە زۆری هەر وایە هەڵبژاردن وای لێ هاتووە کە بووە بە ڕەمزێک لە وڵاتی دیکتاتۆرەکانیش هەڵبژاردن کراوە بەڵام فعلەن ئەمە ناکاتە ئەوەی کە تۆ واز لەو پرۆسە دیموکراسیە گەورە بێنیت ئەبێ بە وەعیکی خۆتەوە بڕۆی ئەگەر هەتا بەژاریکردن گرنگە تۆ ئەتوانی زەڕبی لێی ئەتوانی کەسێکی هەڵبژێری هەچە من لەگەڵ زەڕبیشانیم وەکو خۆم چونکە کۆمەلگای هاوڵاتی چی بکە هاوڵاتی ئێمە من پێم باشە کۆمەلگای ئێمە خاڵی نییە لە خەڵکانێکی دڵسۆز و خەڵکانێکی پسپۆر و خەڵکانێکی و مەرج نییە ئەوەی کە لەسەرەوەی تر کەسێکی تەواو پێرفێکت و لە مشتەکانە تەواوە بەڵکو بەداخەوە خەڵک ئەتوانێ هاوڵاتی چاوی خۆی بکاتەوە و خەڵک خێرا خێرا تاقیکاتەوە خەڵک خێرا خێرا بگۆڕێ ئەوە نەفرسە نایە بە کۆمەڵی خەڵک 20 ساڵ و 30 ساڵ بە هەوەسی خۆیان حکم و دەسەڵات و شتیان بەسەر ئەمڕۆ لە هاوڵاتیانە پرسین هاوڵاتی چۆن ئەتوانێت چۆن ڕۆڵی هەیە لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی؟ چارەسەر ئەمانەیە ئیلا بێ چەپڵەیان لێکەیت و دەریان کەیت لە شارا. هیچ ناکەی من گەندەڵم تۆ گەندەڵی ئەو گەندەڵە ئەو گەندەڵە ئەوە بۆ هیچ ناکەی. ئێمە کە چۆن بە بە نوکی قەڵەمێک ئەوانمان خستە ئەوێ، ئێمە ئەتوانین لەم هەڵبژاردنەدا بە نوکی ئەو قەڵەمە ئەوان بێنینە خوارەوە. پەیام ئەوەیە بڕۆن دەنگ بەن بە خەڵکی باش خەڵکی ساق خەڵکی گەندەڵ نەبێ. من بزانم کێ حەقە کێ ڕاست ئەڕوا ئەشۆبیلە دەنگی پێ ئەدەم ئەمان ئەشۆبیلە ئەوەی خەجوڵ گەندەڵی بێ و خەجوڵ درۆ بێ ئەشۆبیلە بێتە ماڵەکەی دەنگی بۆ نادەم. ئێمە هەوڵمان بۆ ئەواندا کە ئەوان بێنەوە وڵات و ئێمە یعنی هەر دەنگمان دانێ بوون بە حکومەت بوون بە حکومەت و خوێنی ئێمەیان بژی. تەمامە حاجی باشی؟ باشی بۆ بکە. بۆچی لە کاتی هەڵبژاردنە حیزبەکان هەڵەسن بە دابەشکردنی مووچە بە عەرز تەوسیعکردن بەم جۆرە ئیشانەن؟ ئەوە لەبەرەوە ڕەهینیان زۆر بوێ ئاوی بووی. باش ئەی هاوڵاتی چی بکا لە هەڵبژاردنە؟ چی بکا قڕکە و سەریە چی بکات ئەو هاوڵاتە گیری خواردووە نازانێت ڕوو بۆ لای کێوە بکە ئاوی بووی. برای شیرین. ئەی چۆن دژایەتی گەندەڵی بکەن؟ وەڵا دژایەتی گەندەڵی ئێمە ناکرێ بە ئەوانە کرێ مان ڕاستکەن گە درۆکەن گەندەڵی هەر تەبی بەردەوامە بێت. باش ئێستا با بڵێن بۆیە دەسەڵات دەوڵەت مووچە دابەشکا ئەو عەرزانە تەوزیعکا خەڵک تەعین نەکا تاوەکو لە ترسەوەی خەڵک جارێکی تر دەنگیان پێ بداتەوە ئەگەر خەڵک دەنگیان پێ نەدا ئەمانە هەز ناکەی ترسیان هەیە؟ وەڵاهی گوێ بگرە خۆ شتێکی ئاشکرایە ئەوە شتێکی ئاشکرایە کەوا لایەنگیری خەڵکەکەن ئیستا بە هەموو کەسێک هەتا عەبادیش هایبیت بۆ ئەوەیە کە دەنگیان بگەنی. ئەوەیە مەسەلەکە. ئێمە چی بکەین هاوڵاتی چی بکات تاوەکو بتوانێت گەندەڵیەکە کەم کاتەوە؟ وەڵا هاوڵاتی هیچی بۆ ناکرێ قوڕ بکاوە سەرە دەنگ نەکا. هیچ بۆ ناکرێ هیچ؟ بەخوا هیچمان بۆ ناکرێ ئێمە یەکیان منم هەر هیچم بۆ ناکرێ نەوەڵا. ئەی دەنگەکەت؟ وەڵا دەنگەکەم ئەتر خۆمە کەوتمە واقعاتەوە یا ئەیدەم یا نایدەم. باشە خۆ دەنگ نەدەی ئەوان پێیان خۆشە چێتە بەرژەوەندی گەندەڵەکانەوە. وەڵی ئیتر ئەوە خۆیان ئەزانن خۆیان ئەزانن من بزانم کێ حەقە کێ ڕاستەڕوا ئەشۆبیلە دەنگی پێ ئەدەم ئەمان ئەشۆبیلە ئەوەی خەجول گەندەڵی بێ و خەجول درۆ بێ ئەشۆبیلە بێتە ماڵەکەی دەنگی بۆ ناوێت. ئەی ئێستا ئەوانەی کە ئێستا لە دەسەڵاتن خەڵکی حەق و چاکن؟ خۆیان ئەزانن. بە ڕەئی تۆ؟ بە ڕەئی من حەق چاک نییە لە کوردستانە. بۆچی؟ نییە هەمووی هەمووی فێری گەندەڵی بووە مەسولە بەرزەکان بەس 75 ملیۆنە ئەدۆڕێن ئەڕوات. خاڵ بگێن وازم لێ بێنن. مامە بۆچی لە کاتی هەڵبژاردنەکانا حیزبەکانی دەسەڵات هەوڵەدەن عەرز تەوزیع کەن مووچە بدەن خەڵک تەعینەکەن؟ هەر کەسە و بۆ خۆی واکا حیزبەکەی حیزبەکەی خۆی سەرکەوێ و مووچە زیاتر وەرگرن و زیاتر لە گەندەڵیەکان بەشداری بەشداری بکەن و. باشە ئەی ئێستا گەندەڵێکی زۆر هەیە هاوڵاتی چی بکات تا دژایەتی ئەم گەندەڵیە بکات؟ ئەی جا چی بکا وەڵا هەر ئەوەیە وە بایکۆتە و هیچیش ناکرێ و. بۆ نمونە هەڵبژاردنە سبەینێ جارێکی تر کۆمەڵێ کەسی تر هەڵئەچێتەوە حکومەت حکومەتێکی تازە تەشکیل ئەبێتەوە هاوڵاتی چی بکات تاوەکو کۆمەڵێک کەسی باش بنێرێتە ئەوێ؟ خەڵک خەڵک هەر ئەم خەڵکەیە ڕێی دا بەو خەڵکە و لێمان بوون بە کەوەگوڕ و هەموو خوێنەکانیان و هەموو هەقەکانیان خواردین هەق نییە ئیتر دەنگ بدەن بە خەڵک هەق نییە خەڵک هەڵبژێرێت. ئەی دەنگیش نەدا خۆ دەچێتەوە بەرژەوەندی ئەوانە ئێستا لە دەسەڵاتن ئەوانە ناگۆڕێن کەواتە ئەبێ شتێک بکا ئەبێ شتێک بکا هاوڵاتی تا بتوانێت کەسێک چی بکا هاوڵاتی چی بکا باشە بۆ نمونە کەسێکی تر هەڵبژێرێ ئەوە ڕێیەک نییە ئاخر یەکێکی تر هەڵبژێرێ با خەڵخاڵیەک هەڵە بژێرێت هەم هیچی خەڵکەکە نایاڵێتەوە لەوان خراپترە بی تۆڵی دەوڵەمەنەکان هەڵبژێری ئەرە وەڵا ناوەڵا من من ئەڵم هەر کورد نەبێ باشە و حکومڕانی لایەقی کورد نییە و وابێت بەکار نایەت ئەگەر وابێ بەکار نایەت. باشە بۆچی ئەوەنە بێ ئومێد بووی کە کورد بە شایەنی ئەوە نازانی حوکمڕانی خۆی بکات؟ میللەت ناپرسن و ئیسا هەرچی بچۆ بۆ مەرزی باشماخ بزانە چی تەنکەرە نەوت وێساوە ماڵ هەیە پیاڵیان نەوتی تیا نییە ماڵ هەیە غازی نییە ماڵ هەیە کارەبای نییە ماڵ هەیە یەک دیناری نییە ئەی مەرزەکانی باشماخ و پەروێزخان بۆ مەحەمکە نەوتە ڕاوەستاوە ئەی ئەوە چییە ئەڕوا و ئەی بۆ نایدەنە خەڵکەکە یا داهاتەکەی بدەن بە خەڵکەکە یا نەوتەکە بدەن بە خەڵکەکە وا نەوتمان نییە. کێ هۆکار بۆ بۆ ئەم هەموو گەندەڵیە زۆرەی کە باسی ئەکەن؟ ئێوە لێمە چاکتر ئەزانن. حەزەکەم ڕەئی تۆ بڵێم. وەڵای ئێمە ناوی شەخس نابەین ئەم حیز ئەم حیزبانەی هەرێمی کوردستان هیچیان نەیەڵاوین و هەچی هەچی داهاتی وڵاتی هەموان خواردووە و نامان دەنێ و هەوڵ بۆ خۆیانە دەن ئێمە هەوڵمان یا بە ئەوان بۆ ئەواندا کە ئەوان بێنەوە وڵات و ئێمە یعنی هەر دەنگمان دانێ بوون بە حکومت بوون بە حکومت و خوێنی ئێمەیان بژی باشە چارەسەر چییە بەڕای وەڵی چار نازانم چارەمان نەماوە هیچ ماڵ کاول بووین و هەناسە سەر بووین و داهاتمان دیار نییە و نەوتمان دیار نییە و غاز و غاز و کارەبامان نییە و دینارێک ماڵ هەیە دینارێکی تیا نییە ماڵ هەیە یەک پیاڵە نەوتی تیا نییە بەڵام حەزەکەم ئێوەی بەڕێز سەردانی ئەو مەرزانە بکەن مەرزی باشماخی پەرێزخانی حاجی ئۆمەران بزانە چی تەنکەری وێستا ئەوە چی و ئەمە چیە وانە لێرە لەوێ بۆ هەیە لێرە بۆ نییە وایە باش ئەو تەنکەرانەی کێن؟ والله هەر هی ئەم هی ئەم میلەتەیە و هی ئەم مەسولانەیە و هی ئەم خەڵکەیە بۆ نادرێ بە هاوڵاتی ئەیجا چوزان نایدەن کێ بیدا من ئەوەی کە دەسەڵاتی بەدەسەوە دەسەڵات نایدا هەوڵ بۆ خۆیەدا ئیتر ئەم حەمکە شەهیدە ئێمە خۆ ئەوەیشی کە دەسەڵاتە هەر خۆمان هەڵمان بژاردووە خۆمان دەنگمان داونەتێ وەڵا من بە منی ئەو هینە ئەو پەنجەی کەی بۆ دەرمانە ئەمجار بیبڕی باشە بیقرتێنێ و پەنجە وەخت نەمێنێ باش. بەڵام دەنگیش نەدەیت و خۆوان قازانجەکەن بەڵام ئەتوانی بە دەنگەکە و شتێک بگۆڕی جۆرێک لە هەر بە تەزویراتی خۆیان تێگەی ئیسە ئەو ئاوارەکان کە هاتوون هەموو هەیۆکانیان لێ وەرگتون هەیۆکانی خۆیان هی ئاوارەکان بەوە تەزویرات ئەکەن و هەر بۆ دەرچن میلەتیشیان لەگەڵ نەبێ ئەوە کەن فێری ئەو فێڵ و فڕیش بوون ئێمە چاریان ناکەین تازە ئەوان زۆر پێشکەوتون و زۆر هەوڵ بۆ خۆیانە دەن و زۆر ڕویان نییە لە میلەت و تەواوە ئەوە میلەت و شعب و هاوڵاتی هەمووی ماڵکاو لەو تەواو ئەم حەمکە شەهیدە ئەم حەمکە ئەنفالە ئەم حەمکە. کیمیابارانی هەڵەبجە ئەم هەمکە هەمکە بالیسانە نەما هیچی نییە لە بیری خەڵک حەیفێ. داواکاری چییە؟ داواکاریم وتە من نێژم داواکەم لە حکومەت پلە بەرزەکانی حکومەت نییە وەزیر و پەرلەمان و پلە بەرزەکان سفر کەنوتە پارەی کوردستان هەڵەسێت و تەواو خواحافیز. خواحافیز. ئەمڕۆ لە هاوڵاتیان ئەپرسین، هاوڵاتی چۆن ئەتوانێت، چۆن ڕۆڵی هەیە لە ڕووبەڕووبوونەوەی گەندەڵی؟ چارەسەر ئەمانەیە ئیلا بێ چەپڵەیان لێکەیت و دەریان کەیت لە شارا. هیچ ناکەی من گەندەڵم تۆ گەندەڵی ئەو گەندەڵە ئەو گەندەڵە ئەوە بۆ هیچ ناکەی. ئێمە کە چۆن بە بە نوکی قەڵەمێک ئەوانمان خستە ئەوێ، ئێمە ئەتوانین لەم هەڵبژاردنەدا بە نوکی ئەو قەڵەمە ئەوان بێنینە خوارەوە. پەیام ئەوێ بڕۆن دەنگ بەن بە خەڵکی باش خەڵکی ساق خەڵکی گەندەڵ نەبێ. من بزانم کێ حەقە کێ ڕاست ئەڕوا ئەشۆبیلە دەنگی پێ ئەدەم ئەمان ئەشۆبیلە ئەوەی خەجڵ گەندەڵی بێ و خەجڵ درۆ بێ ئەشۆبیلە بێتە ماڵەکەی دەنگی بۆ ناوێ. ئێمە هەوڵمان بۆ ئەواندا کە ئەوان بێنەوە وڵات و ئێمە یانی هەر دەنگمان دانێ بوون بە حکومەت بوون بە حکومەت و خوێنی ئێمەیان بژی. ئەزیزان ئەوەی کە بینیتان ڕاوسەرنجی هاوڵاتیانی قەزای سەیسادق بوو لەسەر گرنگی هەڵبژاردنەکان زۆربەیان پێیان وابوو کە هەڵبژاردن دەرفەتێکی زۆر باشە تاوەکو هاوڵاتی بتوانێت گۆڕانکاریەک لەوانەی کە ئێستا لە دەسەڵاتن بکات کەسێکی باشتر کەسێکی چاکتر بخاتە شوێنەکەی خۆ ئەگەر کەسێکی با بڵین خراپیش نەخاتە شوێنەکەی کەسێک خات کە هیچ نەبێ لایەنی کەم وەکو ئەمان بێ کەواتە دەنگنەدانی خەڵک یەکێکە لەو شتانی کە زۆر زەرەر لە هاوڵاتیانەدا چونکە ئەمانە جارێکی تر لە دەسەڵات دەمێنەوە بۆیە پێیان باشە جارێکی تر هەڵبژاردن دەنگ بە کەسانێکی باشتر و چاکتر بدەن بەشکم بتوانن هاوڵاتیان جارێکی تر ببوژێتەوە پەیامی تۆ پێشکەش کرا تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.